پرۆسەی بە بانکیکردنی مووچەی فەرمانبەران گەیشتووە بە قۆناغی کۆتایی و بانکی ڕەشید و ڕافیدەین ئامادەکارییان کردووە لە سەرەتای ساڵی ئایندەوە پرۆسەکە بگرنە ئەستۆ. ئەندامێکی ئەنجومەنی نوێنەران دەڵێت، وەزیری دارایی فیدراڵ پێی وتووە ئامادەکارییەکان کۆتاییان هاتووە و بە بانکیکردن تەنها لە ڕێگەی ئەم دوو بانکە حکومییەوە دەبێت. وەزیری دارایی ئیتیحادی لە چواری نۆ بە فەرمی وەڵامی داوەتەوە کە ئەوان هەموو ئامادەکارییەکیان کردووە بە ناردنی ئەو گرێبەستەی کە بۆ تەوتین ئەکرێ، بە ناردنی ئەو خزمەتگوزارییانەی کە لە تەوتینە لەلایەن بانکە فیدراڵییەکانەوە بۆ مووچەخۆران دابین ئەکرێ و ئەمەش تا کۆتایی ساڵ مۆڵەت دراوە لیستەکان کێشەکانی چارەسەر بکرێ و پاک بکرێتەوە. قۆناغی دوای ئەوە تەوتینە. ئەبێ ناوی حەقیقی مووچەخۆر داخڵی بانقی فیدراڵی ببێ. دواین لیست کە لە کۆتایی ئەمساڵ پاکەبێتەوە، عێراق قبوڵێکا وەکو لیستێک کە گرفتی نییە، ئەوە داخڵی تەوتین ئەبێ. یانی ئەبێ لیستێک قبوڵ بکرێ تا کۆتایی ئەمساڵ لیستێکی پاک. بەڵێ ئەوە یەکێکە لە ڕێکەوتنەکانی کۆبوونەوەی هەردوو ئەنجوومەنی وزاری ئیقتیسادی عێراق و حکوومەتی هەرێم. ماوەیەکە حکومەتی ماوەبەسەرچووی هەرێم فشاری زیاتر لە فەرمانبەرانی دەکات هەژماری من دروست بکەن و ئەوانەشی دروستیان کردووە کارتە بانکییەکانیان وەربگرنەوە و خۆی لە پرۆسەی بە بانکیکردنی فیدراڵ دەدزێتەوە. شارەزایەکی کارگێریش دەڵێ هەرێم نایەوێت پرۆسەکە جێبەجێ بکات و دەستی دەستی بە حکومەتی ناوەند و فەرمانبەران دەکات. حکومەتی هەرێم ئەگەر بۆی بکرێ بە هیچ جۆرێک نایەوێت تەوتین بکرێ لەبەر ئەوەی لیستی موچەکانی لیستێکی زۆر خراپە پڕە لە کەم و کوڕی داتای تەواوەتی فەرمانبەرانی تیانە مەسەلەن لە هەر دۆسیەیەکە پێویستە ڕۆژی فەرمانی کارگێڕی هەبێ بۆ تەعین بوون، ڕۆژی دەست بەکاربوون، ساڵانی خزمەت، هەموو ئەو سوپاس و پێزانین و کار و شتانەی کە فەرمانبەرێک لە کاتی خزمەتە پێی هەڵستێ و ئەیکا پێویستە هەمووی بە دۆکیومێنت و بە داتا لە ناو دۆسیەکەیا هەبێ. ئینجا ئەوە لە ڕاستیە بۆ هەندێک لە فەرمانبەران وجودی نییە، بە تایبەتی ئەو فەرمانبەرانەی کە لە مەجالی هێزی ئەمنی و هێزی پێشمەرگەیە، هەندێکیان لەوانەیە هەر ناو بە تەنیا ناویان هەبێ. هەرچەندە عێراق گومانی هەیە لە داتا و لیستی ڕاستەقینەی ناوی فەرمانبەران، بەڵام دەیەوێت لە کۆی 12 مانگی ئەمساڵ پاکترین لیست دەربهێنێت تا پرۆسەی بە بانکیکردنی مووچەی بۆ ساڵی نوێ لەسەر ئەنجام بدات. ڕامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی.